لە تەوەری کۆتایی بەرنامەکەمانین، باس لە کاریگەری بەهای ڕێز و خۆشەویستیەکەین لەسەر ژیانی تاک و کۆمەڵگە. بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز مامۆستا زانا ناسیح، ماستەر لە دەروونزانی کلینیکمان کردو ئەم تەوەرە لەگەڵمان ئەبێ. مامۆستا زانا، زۆر بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونە. ئەمەوێ لە وتەیەکی ئیبراهیم فەقێوە دەست پێ بکەم کە ئەڵێ کاتێک کە ڕێز نەما، پێویست ناکا هیچ پەیوەندیەکی تر بمێنێ. خۆشەویستی بە بێ ڕێز هیچ بەهایەکی نییە، هاوڕێتی بە بێ ڕێز هیچ بەهایەکی نییە، هەتا خزمایەتیش بە بێ ڕێز هیچ بەهایەکی نامێنێ. تا چەنێ لەگەڵ ئەم قسەیە؟ بەڵێ، سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان، سوپاس بۆ ئێوەی بەڕێز، بۆ بینەرە بەڕێزەکانیش سڵاومان هەیە. تەبیعی مرۆڤ بە تابعی خۆی، بە فیتڕەتی خۆی، خوای گەورە کە دروستی کردووە، بوونەوەرێکی کۆمەڵایەتییە، واتە حەزی لە دروستکردنی پەیوەندییە، ڕقی لە وەیە تەنها بێت، چونکە تەنهایی بۆ خوایە بەس بۆ مرۆڤ نییە. لەبەرئەوەی ئێمە پێویستمان بە خەڵکە، پێویستمان بە دروستکردنی پەیوەندییە، ئەم پەیوەندیانەش مەرج و تایبەتمەندی خۆی هەیە، یەکێ لەوانە بالفعل ڕێزە. ڕێز و خۆشەویستی واکات مرۆڤ بەو پەیوەندی کە دروستیەکە پایەدار بێ، چونکە ئێمە زۆر جار پەیوەندەکان، علاقات کە دروستیەکەین، جۆری زۆرە. هەنێکیان هەیە کورتمەودایە، جاری وایە لە سەفەرێکە لەگەڵ کەسێکە مەرحەبایەکەکەی بۆ سەعاتێ 2 سەعاتە و پەیوەندیە. ڕاست. ئیتر ئەوە مهم نییە کە لەسەر هەر سیفەتێک، هەر تایبەتمەندێکی ئەوانەی کە باس کراوە لە پەیوەندیا هەبێ یان نە، زۆر گرنگ نییە، چونکە کاتیە. بەڵام پەیوەندیە کە بتەوێ پایەدار بێ، ئیتر لە پەیوەندی نێوان ژن و مێردا بێ، پەیوەندی نێوان هاوڕێ بێ، دایک و باوک بێ لەگەڵ مناڵەکانیانە، پێویستی بەوە هەیە پایەدار بێ، چونکە پەیوەندیەک دروستە و ئینسان چێژی لێ بینێ کە پەیوەندێکی درێژخایەن بێ. یەکێک لە بنەماکانیشی بالفعل ڕێزە، ڕێز و خۆشەویستیە. ڕێز چۆن ئەتوانێ ئەم پەیوەندیە پایەدار کا و بەهایەکی گرنگتری پێ بدا؟ بەڵێ، تەبعەن هەموو کۆمەڵگایەک کۆمەڵێک پرەنسیپی هەیە لەسەری دامەزرێ. پێم وایە لە هەموو کۆمەڵگاکانی دونیایا ئەو خاڵە هاوبەشە کە ڕێز ئەبێ ئەساسی، وەک چۆن بڵێی، ئەو عەلاقاتە بێ، ئەو پەیوەندیانە بێ کە لەو کۆمەڵگایە دروست ئەبێ. تر پەیوەندیەکان پەیوەندی کۆمەڵایەتی بن، پەیوەندی سیاسی بن، تەنانەت ئەوە کە وترێت لە سیاسەتا هیچ هینێک نییە، هیچ وەفاداریەک نییە، هەمووی بەرژەوەندیە. قەناعەتم وایە لە دنیای سیاسەتیشا ڕێز و وەفاداری گرنگێکی تایبەتی خۆی هەیە. بۆیە ئەگەر بگەڕێنەوە بۆ زانستی دەروونزانیش، لە زانستی دەروونزانیا یەکێک لەو نیازە سەرەکیانەی ئینسان کە باس کراوە، واتە ئینسانێک نەزەریاتی زۆری هەیە دەروونزانی، لە زۆربەی زۆری نەزەریاتەکانە کە باس لە ئینسانێکی دەروونساغەکە، ئەڵێ پێویستی بە ڕێز و خۆشەویستی هەیە. ئەم کەسە بێ هەم ڕێز و خۆشەویستی وەرگرتبێ و هەم بتوانێ بیبەخشێ، واتە شتێکی دوولایەنەیە. لەسەر ئەوەوە زۆر کات گوێبیستی کەسانێک کە بین ئەڵێن ئەگەر کەسێک خۆی ڕێزی خۆی نەگرێ، من بۆچی ڕێزی بگرم؟ ئایا ڕێز بابەتێکە، بەهایەکە لەناو دڵ و دەروونی ئینسانەکان و پەروەردەی ئینسانەکانا هەیە یان کەسی بەرامبەری پێ ئەبەخشێ؟ بەڵێ، تەبعەن پێش هەموو شتێ ڕێز لە خێزانەوە وەرەگیرێ. مناڵێک کە لەدایک ئەبێ، یەکەم شت کە لەمسیەکە مرۆڤە. هەر ئەو مناڵە کە لە دایکە بێ، یەکەم شت کە جەستەی بەریەکەوێ یا دەستی دایکە یا دەستی دکتۆرەکەی، واتە مرۆڤ پەیوەندێتی لەگەڵ مرۆڤە. یەکەم شتیش لە بەها بەرزەکانە کە وەریەگرێ خۆشەویستی و ڕێزە. کاتێک کە دایکێکە بینی لەگەڵ لە دایکبوونی مناڵەکەی لە ئامێزیەگرێ، ماچیەکە، لەم لەحزەیەوە ئەم مرۆڤە یەکەم شت وەرەگرێ ڕێز و خۆشەویستی، کەواتە یەکەم شت لەوێوە وەرەگیرێ و پێم وانیە هیچ کەسێک ئەم شتەی وەرنەگرتبێ. حاڵەتێکی زۆر دەگمەنە بڵێ مناڵێک لە دایک بۆ و کەس نەچووە بەلایە، حاڵەتی دەگمەنە ئەم شتانە، ئەویش لە دنیای ئەمڕۆ ئێستا دانەدانێ بینی. بەڵام بە شێوەیەکی گشتی هەر مرۆڤێک لەگەڵ لە دایک بوونیا یەکەم شت وەرەگرێ ڕێز و خۆشەویستیە. لەوێوە دروست ئەبێ ئیتر وردە وردە کە گەشەیەکا بەپێی تەمەنی، لەگەڵ سەرەتا لە دایک و باوکیەوە، دوای لە خوشک و برا ئەگەر هەیبێت، دواتر لە هاوڕێ و دۆستەکانیەوە، لە قوتابخانەوە، واتە بە سیلسیلەیەکە ئەڕوا. ئەم کەسە پێویستی بەوە هەیە لەم سیلسیلە، لەم مەڕاحیلانەی ژیانیا ڕێز و خۆشتەویستی وەرگرێ و کە وەریش ئەگرێ بە دڵنیاییەوە ئەتوانێ بیبەخشێتەوە بەرامبەر کەسانی تر. واتە شتێک نییە ئێمە. مرۆڤێکمان نییە بڵێین وەڵا ئەم کەسە هیچ ڕێزی لێ نەگیراوە خۆشەویستی پێ نەدراوە. بەڵام دواجار ئەوە کۆمەڵێ سەبەبی ترە وای لێیەکا ئەم ڕێز و خۆشەویستیەی لا کاڵ بێتەوە، لا کەم بێتەوە و هیچ ئیحتیرامی بەرامبەرەکانی نەگرێ، بێ ڕێزی بکا بەرامبەر بە خەڵک. ئەوە سەبەبی ترە دواتر. بەڵام وەک ئەوترێ وتم لە بیدایەتەوە لە سەرەتای ژیانیەوە ئەم هەموو کەسێک هەموو تاکێک وەریەگرێ. زۆر باشە مامۆستا زانا لەوانەیە کەسێک هەبێت شێوازی نواندنی ڕێزی یاخود شێوازی دەربڕینی خۆشەویستی جیاواز بێت بەڵام ئێمە گلەیمان لێی هەبێت پێمان وابێ کە ئەم کەسە ڕێز نانوێنێ یاخود خۆشەویستی دەرنابڕێ ئایا ڕێگاکانی نواندنی ڕێز کامانەن و چۆن بزانین کەسێک کە لەگەڵمانا دانیشتویان لەگەڵمانا معاملەیەکەکە تەعامولێکە هەڵسوکەوتێکیان لە دوورەوە ئەیبینین ئەم کەسە ڕێزی پێوە دیارە خۆشەویستی پێوە دیارە نیشانەیەک هەیە کە ئێوە وەکو پسپۆڕانی بواری دەروونزانی پێمان بڵێن مادەم ئەم کەسە ئەم شتەی تیایە کەواتە کەسێکی ڕێزدارە و ڕێز دەنوێنێ یاخود خۆشەویستی ئەبەخشێتەوە. بەڵێ تەبعەن هەیەتی. یەکێ لەوانە کەسێک کە بەڕێز بێ کەسێکی ڕاستگۆیە لەگەڵ بەرامبەرەکەیا. واتە یەکێک لە بنەماکانی ڕاست خۆشەویستی و ڕێز بریتیە لە ڕاستگۆیی. مە هیچ کەسێکمان نەبینیوە دوور لە ڕووی بەڕێزتان و بینەرە بەڕێزەکان کەسێکی درۆزن بێ بەڕێز بێ شتی وامان نەدیوە نیشە ناشبێ لەبەرئەوە ڕاستگۆیی کۆمەڵێک شت هەیە یەکێ لەوانە ڕاستگۆییە ئەگەر ئەولەویەتبەندی بکەین یعنی لە پێشینەیی بۆ دانی ڕاستگۆیی پلەی یەکەم وەرەگرێ بە دوای خۆیان ڕاستگۆیی وەکو فارسەکان ئەڵێن پاداشتێ سێداوخات اعتماد است یعنی کەسێک کە ڕاستگۆ بێ متمانەشی پێ ئەکرێ متمانەش لەو کەسە لای ئەو کەسە دروست ئەبێ واتە ئەمە یەکێ لە نیشانەکانی ڕاستگۆیە یەکێکیان ئەوەیە کە زۆر جار نیشانەکانی زیاتر نیشانەی پەنهانە زۆر دیار نییە بەڵێ هەمانە بۆ نمونە ڕێز و خۆشەویستی جاری وایە نواندنیشی تیا ئەکرێ لە وایە بینێتەوە کە کەسەکە گوڵێکی پێشکەش کا. بەڵێ ئەمە تەریقەیەکی باشە بە تایبەت لە نێوان ژن و مێردەکانە بەڵام ئەمە نواندنیشی تیا ئەکرێ تۆ ناتوانین لەسەر ئەو ئەساسە بڵێ وەڵا ئەم کەسە کەسێکی بەڕێزە و خۆشەویستی لێ بارێ. ئەوانەی کە شتی ڕاستەقینەن نیشانەی ڕاستەقینەن بۆ نیشاندانی سۆز و خۆشەویستی ڕاستگۆییە، ستایش کردنە. ئەمە شتێکی خاڵێکی زۆر مهمە یانی تۆ کە کەسێک بەلاتەوە خۆشەویستە بەڕێزە ئەگەر لات مهم بێ ئەم شتەوە بەڕاستیت بێ پێویستە بەوەیە زوو زوو ستایشی ئەو کەسە بکەی لەسەر ئیشێک پیاوەتیەک چاکەیەک خزمەتێک کە بە تۆیەکە پێویستە بەوەیە تۆ زوو ستایشی بکەی بەتایبەت خەڵکی ئێستا زۆر پێویستی بەوەیە یانی ڕەنگە قسەیەک هەیە ئەڵێ مەدحی ڕووبەڕوو کوشتنیەتی. پێم وایە ئەم قسەیە بۆ ڕابردوو بوو. بۆ زەمەنێ بوو کە بەڵێ بۆ بۆ زەمەنێ بووە کە خەڵک خۆی بە عام یەکتریان خۆش ویستووە پێویستیان بەوە نەبووە تۆ مەدحیان بکەی. یانی ڕێز و خۆشەویستی زۆر بووە لەناو خەڵکا. کە مەدحێ کردووە ڕەنگە بە خراپەش کابێتەوە بەسەرێ کابرا لە خۆی بایی بووبێ. بەڵام لەم سەردەمایە کە خەڵک زۆربەی تەنها بووە، عەلاقاتی کەم بووە، سەرزەنشت و یەکتر شکاندن و سڕینەوەی یەکتر زۆر بووە، پێویستە بۆیە کە کەسێک ئەیبینی ئیتر لە خێزانەکەتەوەیە، لە مناڵەکەتەوەیە، لە هاوڕێ و دۆستەکانتەوەیە، تەنانەت لە کەسێکیش کە نایناسی، کە ئەیبینی شتێکی جوانی هەیە، سیفەتێکی جوانی هەیە، بە تایبەت ئەو سیفەتانەی کە خۆڕسکە نەک خواڕسک، یانی خۆی ئەم کەسە هەوڵی یاوە بەدەستی هێناوە، زۆر ئاساییە پێی بڵێ مەسەلەن تۆ. ئەم سیفەتە جوانە هۆیە دەست ڕەنگینە خواردن خۆشە مەسەلەن دەنگە زۆر خۆشە مەهارەت توانایەکی پێی بڵێ ڕەنگە ئەم شتە مەسەلەن دەقەیەک کات لە تۆ بگرێ بەڵام یەک ڕەنگە یەک هەفتە ئەو ئەوەنە دڵخۆش بکە مەسەلەن دڵی خۆش ببێ کە بڕا بڕیا ئێسی میزی بنووسێ لە خۆشیە جا نیشانەکانی وەکمان ستایشکردنە لێبوردەییش یەکێترە لە خاڵەکان ئێمە هەڵەکەین بەرامبەر یەکتر بەڵام ئەگەر لێبوردە بین ئەو ڕێز و خۆشەویستی ئەمێنێتەوە بەڵام گەر یەکتر بشکێنین چۆنەڵێ یەکتر برینار بکەین ئەو ڕێز و خۆشەویستیش کەمە بێت. مامۆستا زانا بۆ کەسێک کە بیەوێت لەگەڵ هاوڕێکەی یاخود لەگەڵ هاوسەرەکەی و کەسانی دەوروبەری ڕێز و خۆشەویستی نێوانیان زیاتر بکات بۆی پەیوەندییەکانی تۆکمە بێ ئەم کەسانە چی بکەن؟ ئەو کەسانە پێش هەموو شتێ یەک دوو خاڵمان باس کرد ئەمانە ئەکرێ هاوبەش بێ بۆ ئەم بابەتێک کە هاوبەش بێ لە مەشە ئەم بابەتێک کە بەڕێزە باسی کرد خۆشەویستی بناغەکەی دوای ڕاستگۆیی ڕێزە، ئیحتیرامە. ئێمە هەموومان ئینسانین قابلی ئەوەی هەڵە بکەین بەرامبەر یەکتری. کاتێک کە ئەو توانایەمان هەبێ هەڵەی یەکتر قبوڵ بکەین و لە ڕێی گفتوگۆ شتەکان چارە کەین لە بڕی دەمەقاڵە و دەمەبۆڵە، لە بڕی یەکتر شکاندن، ئەو کاتە ئەو ڕێز و خۆشەویستیە ئەمێنێتەوە. خاڵی تر کە هەبێت بۆ پاراستنی ئەو ڕێز و خۆشەویستیە هاودڵیە. یعنی ئەو شتێکە بێتێ هاوسۆزی بە زمانی خۆمان هاوسۆزی کردن یعنی درک کردنی بەرامبەرەکەت. جاری وا هەیە زۆربەی کێشە و گرفتەکان کە لە بەینی دوو کەسا ڕووەیە، دوو کەسن خۆشەویستن دوای ماوەیەک لێک دابڕێن، کێشە کەوێتە نێوانیان. جاری وایە لە ئەنجامی ئەوایە درکیان بە یەکتر نەکردووە، بە کێشەی یەکتر نەکردووە. ئەم لە ڕوانگەی خۆیەوە سەیری ئەو قسەی ئەوی کردووە، ئەویش نەزەرێکی تری هەبووە. تێگەشتنیان بۆ بارودۆخی یەکتر تێگەشتنیان بۆ بارودۆخەکان جیاواز بووە، بۆ هەڵەی یەکتر جیاواز بووە. یانی تۆ ئەگەر بتوانی لە عەینەکی بەرامبەرەکەتەوە دنیا ببینی، واتە تۆ ئەم توانا و کارامەیەو هەیە کە پێی وترێ هاوسۆزی. بڕوا بکە زۆربەی زۆری کێشەی ئەمڕۆ ئێستا ئەوەی کە لەم وڵاتیە ما گوزەرێ بۆ حکومەت ئەگەر بچینە بابەتە بابەتی کۆمەڵگاوە بۆ نموونە چونکە وابزانم باسی کۆمەڵگاش ئەکرێ. بەڵێ بۆچی حکومەت ئەوەی کە دەسەڵاتی ڕەهای هەیە لەم وڵاتەیا بێباکە بەرامبەر ئەو خەڵکە. یەکێک لە سیفەتەکانی ئەوانەی ئەم وڵاتە بەڕێوەبەن کارامەیی هاوسۆزی و هاودڵی ئەوەی بە ئینگلیزی پێ وترێ empathy ئەویان زۆر زەعیفە. چونکە بە تەحقیقاتیش دەرکەوتووە ئەوانەی کە هێز و دەسەڵات ئەگرنە دەست ئیتر هێز و دەسەڵاتەکە شەرت نییە هەر دەسەڵاتی سیاسی و ئیقتسادی بێ. جاری وا هەیە کەسێک کە زۆر جوانە ئیستا هەست بە قودرەت ئەکا پێگەی هەست بە هێزی خۆی ئەکا کەسێک دەوڵەمەنە هەست ئەکا بەهێزە کەسێک دەنگی خۆشە هەست ئەکا بەهێزە واتە سیفەتێکی بارزی هەیە و خەڵک چەپڵەی بۆ لێدا بۆ سیفەتەی وای لێکە هەست بە قودرەت بکا کاتێک ئینسان ئەم هەستەی لا دروست بوو بە تەبیعی ئەگەر پەروەردەیەکی دروستی نەبێ، ئەگەر دەروونێکی ساغی نەبێ، ئەم کەسە ئەم توانای هاوسۆزی و هاودڵی کەمە بێتەوە توانای بڵێ نزیکە بێتەوە لە سفر، ئەمە بە تەحقیقات سەلمێنراوە. بۆیە کەسێک کە توانای هاوسۆزی نەبێ لەگەڵ خوار خۆیا، درکی بەرامبەرەکەی ناکا لە چی محنەت و ناخۆشیەکا ئەژی. یانی تۆ ئەگەر ئەم توانایەو کەم بێ، بەرامبەرێک کە غەڵەتێک بەرامبەرەکە، ناتوانی بیانووی بۆ بێنیتەوە بزانی ڕەنگە ئەمە مەبەستی ئەوە نەبووبێ یەکسەر لە ڕوانگەی خۆتەوە نیشانەیەکی پرسیاری لەسەر دروستەکەی لە دڵ تا ڕق و کینەیەکە بۆ دروستەوە بەرامبەری بەڵێ ئەمە وا کات کە ئەو سۆز و خۆشەویستی کە یەک کەم بێتەوە بە عەکسیشەوە هەر ڕاستە کاتێک کە تۆ ئەم توانایەت هەیە کە کێشەیەکیش مشکلەیەکیش دروستە بێ نابێتە مایە ئەوەی کە ئەو ڕێز و خۆشەویستی لە نێوانتانا هەیە کەم بێتەوە یاخود نزیک بێتەوە لە سفر. ڕاستە ینی مامۆستا زانا ئەوەی کە هۆکارە بۆ زۆربوون و زیادبوونی ڕێز و خۆشەویستی پێچەوانەکەی هۆکارە بۆ کەمبوونەوە دابەزاندنی ڕێز و بەتاکید هەموویان پێچەوانەکەشیان هۆکارە بۆ کەمبوونەوە. زۆر باشە مامۆستا زانا لەسەر کاریگەری ڕێز و خۆشەویستی لەسەر کۆمەڵگا ئێوە وەکو دەروونزان چۆن لێکی ئەدەنەوە لەناو ئەو کۆمەڵگایانەی کە ڕێز و خۆشەویستیەکی زۆر هەیە لەناو تاکەکانیان لەناو خێزانەکانیان چ جیاوازیەکیان هەیە لەو کۆمەڵگایانەی کە کەسەکان دوورە پەرێزن لە یەک و کەمتر ڕێز و خۆشەویستی بەرامبەر یەکتر ئەنوێنن؟ بەڵێ تەبعەن کۆمەڵێک کاریگەری گەورەی هەیە ڕێز و خۆشەویستی یەک لەوانە کاریگەری لە ڕووی جەستەیەوە بۆ نمونە لە ڕووی جەستەیەوە ئەوانەی کە ڕێز و خۆشەویستی لە دڵ و دەروونیانە هەیە کەسانێکی جەستە ساغن. چۆن؟ چۆن؟ بۆ نموونە کەسێک کە ڕق و کینە لە دڵیانە بێ کە ئەڵێن سۆز و خۆشەویستی لە دڵیا یانی ڕق و کینە نییە. ڕاستە. کە سۆز و خۆشەویستی هەبێت سیستەمی بەرگری لەشی بەهێز دەبێ ئۆتۆماتیکی. بۆ چونکە سترێسی کەم بێتەوە. سترێس دژی سیستمی بەرگری لەشە. ڕاستە. ئەوانەی کە ئەم سیفەتانەیان تیایە سترێسیان زۆر کەمە لە ژیانە. کە سیستمی بەرگری لەشی بەهێز بێ واتە توانای ڕووبەڕووبوونەوەی ڤایرۆساتی جیاوازیان هەیە. تەنانەت لە دەرکەوتووە لە توێژینەوەیە لەسەر تەقریبەن یەکێ لەو توێژینەوانەی من بینیومە 127 هەزار کەس کراوە. ئەڵێ ئەوانەی کە عاشق بوون یاخود خۆشەویستیان هەبوو بۆ کەسێک خۆشەویستێکی زۆریان هەبووە لە دڵیانە بەرامبەر بە خێزانیانە بەرامبەر بە مناڵ و کەسوکاریانە ئەڵێ ئەم جۆرە کەسانە زۆر زۆر کەمتر تووشی سەرئێشە و پشتێشە بن لە چاوانی ترە. یعنی کاریگەریەکانی ئەگە بچین ناوی زۆرە سیستمی بەرگری لەش کە بەهێز بێ ئەندامانی جەستەت باشیش ئەکا، بەرگری لەشت بەهێز ئەبێ و توانای ڕووبەڕووبوونەوەی. ڤایرۆساتە زۆرە بێ واتە لە ڕووی لەشساغی و کۆمەڵگایە زۆرە بێ. بەڵێ ئەمە لەو ڕووە، لە ڕووە دەروونیەکەیەوە با بڵێین عادەتەن هەر سیفەتێکی باش هەر بەهایەکی باش بە ڕێز و خۆشەویستیشەوە کە لە ناو کۆمەڵگایەکە کە لە لای تەکێک لای تاکێک بەهێز بێ بەرجەستە بێ ئەو کەسە کەسێکی دەروون ساغە زۆر بە دەگمەن کە ڕوو نادا زەحمەتە ڕووش بدات تووشی خەمۆکی تووشی دڵەڕاوکێ تووشی گرفتە دەروونیەکان ببێ کەسێکیش دەروونی ساغ بێ دەروونیشی ساغە بێ ئەم دوو شتە بە تایبەت دەروونساغی لە ئەمڕۆیا بۆ بە زەروریاتێک یانی ئێمە هەموومان تموحاتی خەڵکی ئێستا تموحاتی دنیایی زۆر زۆرە تموحاتی شەخسی زۆر زۆرە پێشکەوتن گەشەکردن گەشەکردن و پێشکەوتن و تموحاتە دنیایەکان هەوڵدان بەدەستهێنانی توانا جیاوازەکان هەمووی پێویستی بە دەروونێکی ساغ ئای من دایم ئەمەم وتووە نەمبینیوە کەسێک نەخۆشی دەروونی هەبێ یان لە ڕووی دەروونیەوە کێشەی هەبێ کەسێکی سەرکەوتوو بێ لە ژیان. بە عەکسەوە هەمانە کەس هەیە لە ڕووی فیزیکی و جەستەیەوە کەسێکی نەخۆشە بەڵام کەسێکی سەرکەوتووشە سەیرێکی چەندین کۆمپانیا بەڕێوە با و شەش نەخۆشی قورسیشی هەیە کەسێکی سەرکەوتوو خەڵک چەپڵەی بۆ لێیە بەڵام کەسێک من نەبینیوە کە دەروونی وێران بێ مشکلەی هەبێ گیروگرفتی دەروونی هەبێ نەخۆش بێ بتوانێت تەنانەت لە ناو خێزانەکەشیا ئیدارەیەکی باش بەو کەسێکی سەرکەوتوو بێت چ جای ئەوەی لە ناو کۆمەڵگای ئەمە لە ڕووی لەشساغی و دەروون ساغیەوە ئینسانێکیش لەشی ساغ بوو دەروونی ساغ بوو واتە سترێسی ژیانی کەمە لە ڕووی دەروونیەوە ئارامترە کێشە و مشکلەکان جوانتر ئەبینێ کە جوانتر ئەیبینێ چارەسەری گونجاویشی باشتر و ئاسانتر پێ ئەدۆزرێتەوە واتە لە بەرامبەر کێشە و مشکیلە و ئەو هەموو ئاڵنگاریانەی سەر لە ژیان ڕووبەڕووی تاکە بێتەوە ڕۆژانە کە تۆ یەیتە دەرەوە لە ماڵەوە تا ئەڕۆیتەوە تووشی جۆرەها تێگیران و بەرێکەوتن و کێشە و سترێس و خەم و خەفەت و بێزاری ئەبی کە تۆ دەروونێکی ساغە هەبوو کە یەکێک لە بنەماکانی دروستبوونی دەروونی ساغ ئەم ڕێز و خۆشەویستییە باشتر ئەتوانی ڕووبەڕووی ئەو کێشە و گرفتانە ببیتەوە. بۆیە بە دڵنیاییەوە کاریگەری گەورەی هەیە لەسەر تاک وەکو خۆی، لەسەر کۆمەڵگاش کە تۆ ئەیبینی ئەو کۆمەڵگایانەی کە کەسەکانی دەروونیان ساغ بێ و لەشیان ساغ بێ کۆمەڵگایەکی گەشەسەندوون. با من هەر یەک مەعلومات بڵێم سین کە ئێستا یەکێکە لەو وڵاتانەی خەریکە ئەچێتە سەداری عالەمی یانی ئەچێتە لوتکەوە پێشی خەڵکی کەشەیاتەوە ئەگەر تاریخیان بخوێنیتەوە تقریبا 30 بۆ 40 ساڵ پێش ئێستا یەکێ لەو سیفەتانەی کە زۆر زاڵ بووە لە ناو خەڵکەکەیە یەکتر شکاندن و ڕق و کینە و لە یەکدان و سڕینەوەی یەکتر و ئەمانە بوو یەکێک لەو پێشنیارانەی کە کردویانە کەسە خەمخۆرەکانیان، کەسە شارەزارەکانیان، وەی کە ئەم سیفەتە با بگۆڕین. ئەگەر ناتوانین مەتحی کەسانی چواردەورمان، کۆمەڵگامان، قودوەکانمان بکەین، با نەیانشکێنین. ئەم سیفەتە کە بڵاو بوویەوە لە کۆمەڵگایە، سین بۆ بەو سینی، تەبعەن یەکێکە لە هۆکارەکان، ناڵێن هەمووی، سین بۆ بەو وڵاتێکی ئێستا بینینیان. زۆر باشە مامۆستا زانا، هەبوونی بەهای ڕێز و خۆشەویستی لە ناو کۆمەڵگەی کوردیا چۆن هەڵەسەنگێن؟ لە ئاستی پێویستایە کە کۆمەڵگەی ئێمەش وەک ڕۆژ لەگەڵ ڕۆژان ببێ بە کۆمەڵگەیەکی سینی و بچێتەوە ئاستە بەرزەی پیشەسازی و پێشکەوتن و داهێنان کە ئەتوانێ ئێستا بڵێی سەرانسەری جیهان پێویستی بە بەرهەمەکانی سینە؟ بەڵێ تەبعەن هەموو کۆمەڵگایە بە کۆمەڵگای خۆشمانەوە ئێمە کۆمەڵگایەکەمان کۆمەڵگایەکی دروست نییە جارێ هەر ئەوەنەی کە کۆمەڵناسەکان ئەڵێن ئەم کوردستان وڵاتی ئێمە کۆمەڵگای پێ ناوتری هێشتا نەگەشتینە مەرحەلەی کۆمەڵگا ئێمە هێشتا لە مەرحەلەی هۆز و خێڵاین ئەومان تێنەپەڕان لەبەرەوە ناتوانین بڵێ ئێمە کۆمەڵگایەکی دروستین بەڵێ سیفەت و بەهای زۆر جوان هەیە لە ناومانە بە حوکمی دینی ئیسلام بە حوکمی ئەو کولتوورە کۆمەڵایەتی کە هەیە سیفەت و بەهای جوان هەیە بەڵام لەسەر ئاستی ئەوەی کە ئاستی گشتی بێ و هەمان بێ کزێکی پێوە دیارە یعنی ئێمە بەداخەوەی بینی بەتایبەت لە social media یە کە ئێستا نمونەی کۆمەڵگایە یعنی ئەگەر بتەوێ کۆمەڵگا بینی سەیری social media ی ئەو کۆمەڵگای ئەو شوێنە بکە سێگەین یەکتر سڕینەوە و پەنجە شکاندن زۆر زۆر یعنی هەر شتێکە دانی بە باش بە خراپ خەڵکێکی زۆر گلەیی هەیە ڕەخنە ئەگرێ ڕەخنەی ڕوخێنەر ئەگرێ یەکتر شکاندنی تیایە ئەم سیفەتە تا لە کۆمەڵگایە بێ ئومێدی گەشەکردن و گەورەبوونی نیە یانی لە بری ئەمە ئەگەر تۆ چاکێک لە کەسێکا بینی با حیقد و بوغز و چۆن ئەڵێی کەمی خۆت واو لێ نەگا کە کابرا بشکێنی کە توانایەکی هەیە ئیشێکی باشی کردووە بەڵام لەگەڵ بۆچوونی تۆ یەک ناگرێ ئەگەر ناتوانی دەستخۆشیی لێ بکەی. لانیکەم مەیشکێنە. ئەوەندە ڕێزی لێ بگرە. ڕێز ئەوەندە بەسە کە تۆ هیچ comment ێ نەنووسی بۆی. جوانە مامۆستا زانا ئەمە سەبارەت بە تاک لە ناو پەیوەندیەکانەوە کۆمەڵگاش بە گشتی بەڵام تاک لەگەڵ خۆیان چۆن ڕێز لە خۆی بگرێ و چۆن خۆشەویستی بۆ خۆی دەرببڕێ بۆی پێگەی خۆی بپارێزێ؟ بەڵێ پێش هەموو شتێ ئەوەیە بێ خۆی بناسێ ئەو کەسە. خۆناسین یەکەمین مەرحەلەی ئەوەیە کە کەسێک لە کۆمەڵگایە سەرکەوتوو بێ، بەختەوەر بێ و ڕاستگۆ بێ لەگەڵ خۆی. ئەبێ خۆت بناسی، بزانی مەسەلەن حەز و ئارەزووەکانت چییە، ئەو شتانەی ڕقت لێیەتی چییە، نوقتە زوعفەکانت چییە، لە چ شتێکا توانای کۆنتڕۆڵکردنی خۆتە نییە، هەوڵی چارەسەری ئەمانە بەی. ئەمە یەک. دوو، هەوڵ بەی بزانین لە کۆمەڵگا و لە چواردەورەکەتا چەنێک کەسێکی دروستی غەڵەتەکان و چییە. یانی من لە زۆر شوێن ناوتومە ئەگەر کەسێک بێوێ لە ژیانی خۆیان سەرکەوتوو بێ پێویست سەرکەوتوو بێ و بەختەوەری بێ چونکە سەرکەوتن مهم نییە. ئێستا بە پێی ئیحسایە دەڵێ لە سەیا 92 کەسە سەرکەوتووەکان دڵخۆش نین، ڕا لە ناخەوە ڕازی نییە لە خۆی بۆ هۆکاری زۆرە یەکێ لەوانە ئەم حاڵەتەیە یعنی کابرا نازانێ مشکلی لە کوێیە نازانێ غەڵەتەکانی چین لەناو کۆمەڵگایە چۆن سەیر ئەکرێ یەکێ لەوانە ئەوەیە کە تۆ لە کەسە زۆر نزیکەکانە تایبەت هاوڕێکان هاوڕێکانە باشتر تۆ ئەبینن سان خۆی زۆر جوان نابینێ بزانێ کەم و کورتەکانی چی feedback ی وەرگرە وەرەقەی کێوەنەی بەرێ پێی بڵێ بڵێ کەم و کورتەکانی خۆم پێ بڵێ کە کەم کەسێ ئەمە بکە بەڵام کەسێک کە لە خەمی خۆیان بێ کە بیەوێت دڵسۆز بێ بۆ خۆی خزمەتی خۆی کا ڕێز لە خۆی بگرێ داوای کەم و کورتی خۆی لە کەسە زۆر نزیکەکانیەکە ئەگەر لە پێنج شەش کەس هەمووی دوو سێ خاڵ هاوبەش بێ یانی ئەم کەم و کورتیە لە تۆیا هەیە هەوڵی چارەسەری بە واتە خەمخۆری لەوایە ڕێزگرتن لە خودی خۆت لەوایە کە بە دوای چارەسەرکردنی کەم و کورتیەکان تا بگەڕێی و هەوڵی گەشەکردنی سیفەت و شتە باشەکانی خۆ بدەی. دەستەکان خۆش بێ خوا مامۆستا زانا زۆر سپاس بۆ زانیاریەکانت بۆ ئومێدەی کە ڕێز و خۆشەویستی بەهایەک بێ لەناو کۆمەڵگای ئێمە هەمیشە لە گەشە سەندنا بێ. زۆر سپاس بۆ ئێوەش دەستی ئێوەش خۆش بێ سپاس بۆ بینەرانیش. زیاتر لەسەر ئەم بەهایە جەخت بکەنەوانە چونکە لەوانەیە ئێستا بەهۆی گۆڕانی سەردەمەکەوە هاتنی تەکنەلۆژیاوە تێڕوانین جیاوازمان هەبێ بۆ ڕێز و خۆشەویستی. زۆر سپاس دەکەین دووبارە زۆر بەڕێز مامۆستا زانا ناسیح ماستەر لە دەروونزانی کلینکی ئەم تەوەرە لەگەڵمانە بوو.